ڕۆک کرد کە سەردانی گوند و ناحیە و قەزاکانی کرد و وەرزشی بە منداڵانە کرد. لە گەشتێکی نوێدا ئەو تیمە وەرزشیە چووە ناحیەی گاپیڵۆن و منداڵانی چەند گوندێکی ئەو ناوچەی بەسەرکردە و وەرزشی پێکردن و دیاری پێبەخشی. لە وەرزێکی نوێی کارەکاندا یەکەم گەشتی تیمی وەرزشی گەڕۆک بۆ گاپیڵۆن بوو. بەڕێوەبەرایەتی وەرزشی سلێمانی گەشتی وەرزشی گەڕۆکی دەستپێکردە و یەکەم گەشتیشی بۆ ناحیەی گاپیڵۆن بوو. بە سپۆنسەری ڕێکخراوی پێوەر و بە هاوکاری یەکەی چالاکی وەرزشی بەڕێوەبەرایەتی پەروەردەی شارباژێڕ، تیمی وەرزشی گەڕۆکی بەڕێوەبەرایەتی وەرزشی سلێمانی و نوێنەرانی دەزگای پێوەر سەردانی ناحیەی گاپیڵۆنیان کرد. لەو سەردانەی تیمەکەدا کە نزیکەی 100 منداڵی کچ و کوڕی گوندەکانی مالومە و بەرزەدێ و گەورەدێ و گاپیڵۆن ئامادەی بوون، چەندین چالاکی جۆراوجۆری وەرزشی ئەنجامدران. لە کۆتایی گەشتەکەشیاندا دیاری و خەڵاتیان پێشکەشی منداڵە بەشداربووەکان کرد. بەڕێوەبەرایەتی وەرزشی سلێمانی لە ساڵی 2023 دا بە ئامانجی پەرەپێدان و گەیاندنی وەرزش بە گوندەکان تیمێکی وەرزشی گەڕۆکی پێکهێنا کە لە وەرزی هاویندا سەردانی ناحیە و گوندەکانی سنووری پارێزگای سلێمانی و چواردەوری دەکەن و هۆشیاری وەرزشی و چالاکی جۆراوجۆری وەرزشی و بۆ منداڵانی ئەو ناوچانە ئەنجام ئەدەن. لەمساڵیشدا ئەم گەشتانەی دەستپێکردۆتەوە و بەردەوام ئەبێت و لە ڕێگەی ڕاهێنەران و مامۆستایان و کەسانی شارەزاوە منداڵان ئاگادار دەکەنەوە لە گرنگی وەرزش.